دوای سالانی چی زۆر لە ئاستی خراپ و پێکنەهاتنەوەی هەڵبژادەیە کە بتوانێت ڕکابەری لەسەر نازناوەکان بکات، ئینگلتەرا دوازار هەناسەیەکی دڵخۆشانەیدا کاتێک گاری ساوسگێتی ڕاهێنەری هەڵبژاردەکا توانی پێشانی بدات یاریزانەکانی لەوە زیاتریان لە هەکبەدایەکە تاوەکو ئێستا پێشانیان داوە. هەڵبژاردە ئینگلتەرا ساڵانی 2018 و 2019 سەرەتای سەرهەڵدانەوەی ئومێد بوون بۆ سێ شێرە مێژوویەکەی ئەوروپا و گەیشتن بە پلەی چوارەمی مۆندیالی رووسیا و دواتریش پلەی سێمی نیشنز لیگی ساڵی دواتر. ئومێدی گەورەیان لە چواردەوری ساوسگێت و یاریزانەکانی دروست کرد بۆ ئەوەی گرەی بێبەختیەکانی خۆیان لەبەردەم نازناوە کیشوەری و جیهانیەکاندا بکەنەوە. بەڵام نیشنز لیگی ئەمساڵ دووپاتی کردەوە کێشەکانی ئینگلتەرا لەوە قوڵترن وا بە ئاسانی چارەسەر ببن و لەوەش ئاڵۆزترن گرێ مێژوویەکانیان پێ بکرێتەوە. ئینگلتەرا لە نیشنز لیگی ئەمساڵدا دووچاری شۆکی گەورە بوو. هەڵبژاردەکە تا دوایاری خۆشی کە دوێنێشەوە ئەنجامیدا لە پاڵەوانێتێکەدا وەک تیپێکی بێسەروبەر و هەڵبژاردەیەکی پڕکێشە بینرا. نەخۆشی درێژخایەنە بێچارەسەرەکە لە هەڵبژاردەکەدا سەری هەڵدایەوە کە تیپەکە تەنیا بریتیە لە کۆبوونەوەی ژمارەیەک یاریزانی ئاسبەرز کە ئامادەنین و ناتوانن لە پێناو هەڵبژاردەکەیاندا تیپێکی پێکەوە گونجاو دروست بکەن. ئینگلیزەکان لە سەرەتای پاڵەوانێتێکەوە دووچاری شۆک بوون کاتێک هەنگاریا لە نێو خاکی خۆیدا بە گۆڵێکی بێبەرامبەر شکستی پێهێنان و دواتر یەکسان بوون بەرامبەر ئەڵمانیا و ئیتاڵیا. خاڵەکانی هەڵبژاردەکەیان هەڵوەران بەر لەوەی هەنگاریا لە نێو خاکی ئینگلتەرادا چوار گۆڵی لێ تۆمار بکات و پاشانیش ئیتاڵیا دوا بزمار لە تابوتی هەڵبژاردەکە بدات و بە فەرمی بۆ ئاستی دووەمی نیشنز لیگ دای بەبەزێن. دابەزین بۆ ئاسی دووەمی نیشنز لیگ کاریگەری لەسەر کواڵیتی یاریەکان هەیە. ئەگەر ئەم پێشبڕکێیە دووبارە بەم شێوەیە ئێستا ئەنجام بدرێتەوە، کاریگەری لەسەر ڕیزبەندی پاڵاوتنەکانی پاڵەوانێتی ئەوروپا دەبێت. لە بەرامبەر ئیتاڵیادا ئینگلیزەکان وا دەهاتنە بەرچاو کە هەریەکەیان لە ئاوازێک دەخوێنێت و بە یەکدی نامۆن یان هەموو یاریزانەکان لە شوێنی ئاسایی یاریکردنی خۆیانەوە دوورن. هەوڵەکانی بێلینگهام لە یاریگەدا هیچ ئەنجامێکیان نەبوو چونکە بۆ ئەو یاریزانە و هیچ یاریزانێکی دیکەی هەڵبژاردەکە ڕوون نەبوو ئاخۆ ئەرچی ئەو لە یاریەکەدا چییە. هێڵی بەرگری هەڵبژاردەکە بە هەمان شێوە بینرا. ماگوایر و دایەر تا کۆتایی نەیانتوانی هاوەهەنگن. ساکا و جەیمیز لە باڵەکاندا خراپ بوون و ئەوە ژوای کە ستێرلینگ و هاریکەین دوو هێرشبەری دابڕاو بوون کە تۆپیان ناگاتێ و کەوتوونەتە نێو گێژاوێکەوە کە خۆیان نازانن دەرچەکەی لەکوێیە.